پێویستە دەرمان تا هەست بە باشتربوون دەکەیت بەردەوام بیت لە خواردنی، دوای باشبوون ئیتر پێویست بە تەواوکردنی دەرمانەکە ناکات. هەڵەیە، تەواوکردنی دەرمان بە تایبەت دەرمانە دژە بەکتریاکان واتە ئەنتی بایۆتیکەکان یان هەندێک دەرمانی درێژخایەن زۆر گرینگە تەواو بکرێن تەنانەت گەر هەست بە باشتربوونیش بکەیت. وەستانی پێشوەختە ئەکرێت ببێتە هۆی دووبارە دەرکەوتنەوەی نەخۆشیەکە یان لە حاڵەتی دژە بەکتریایە دروستبوونی بەرگری میکڕۆبی بەرامبەر دەرمانەکە. دەرمان دەبێت لەو کاتەی کە پزیشک یان دەرمانساز دیاریکردووە بخورێت، تەنانەت ئەگەر خواردنی لەگەڵ ژەمەکان یان کاتەکانی تری ڕۆژدا بگونجێت. ڕاستە، کاتی خواردنی دەرمان زۆر گرینگە بۆ کاریگەرییەکی باشتر و کەمکردنەوەی کاریگەرییە لاوەکییەکان، هەندێک دەرمان پێویست دەکات لەگەڵ ژەمەکانا بخورێن بۆ کەمکردنەوەی ژانی گەدە یان باشتر هەڵمژینی، لە کاتێکا هەنێکی تر پێویست دەکات لەسەر گەدەی بەتاڵ بخورێن و هەنێکی تری دەرمان پێویست دەکات لە کاتێکی دیاریکراو و ڕێک و پێکا بخورێن، بۆیە زۆر گرینگە هەمیشە پابەندی ڕێنماییەکانی کاتی خواردنی دەرمان بی کە لەلایەن دەرمانسازەکەوە پێتئەدرێ. دراوسێکەمان هەمان نیشانەکانی منی هەیە بۆیە دەرمانەکانی خۆمی پێدەدەم بیخوات. هەڵەیە، هاوبەشیکردنی دەرمان زۆر مەترسیدارە، دەرمان بەپێی کەسێکی دیاریکراو و حاڵەتەکەی و مێژووی نەخۆشیەکانی ئەو کەسە ئەنوسرێ، ئەوەی بۆ یەکێک کارەکا مەرج نیە بۆ کەسێکی تر گونجاو بێ یا ئەسڵەن ڕەنگە مەترسیداریش بێ، بۆیە هەمیشە پێویستە پزیشکی پسپۆڕ حاڵەتەکە ببینێت و بەپێی حاڵەتەکە دەرمانی گونجاو بنوسێت. دەرمانخانەی میهرەبانی دەرمانی کواڵێتی بەرز بە نرخێکی گونجاو پێشکەش دەکات. ڕاستە، میهرەبانی یەکەمە. ئێمەی تیمی دەرمانسازانی شارەزا، میهرەبانانە ئامادەین بۆ پێدانی ڕاوێژی دروست بە نەخۆشەکانمان و هەمیشە لە خزمەتی ئێوەداین.